ئەمانە باشترین ئەو بەرنامە دینیانەن کە پشتگیری لە زمانی کوردییەکە و کۆمەڵێک تایبەتمەندی گرنگ لە خۆیەگرێ. یەکێک لەو بەرنامانە بەرنامەی قورئان کەریمە کە ئەمە لۆگۆکەیەتی. ئەم بەرنامەیە کوردی سۆرانی تێدایە و دەقی قورئانەکان یا ئایەتەکانت بۆ ئەکا بە کوردی سۆرانی. هەروەها چەندین قورئان خوێنی تێدایە کە ئەتوانی بە دڵی خۆت هەڵیبژێری لەگەڵ تەفسیری کورتی ئایەتەکان. و هەروەها ئەتوانی تێبینوشتیش بنوسی کەواتە ئەم بەرنامە یەکێکە لە بەرنامە زۆر زۆر باشەکان. بەرنامەی دووەم بەرنامەی ئای قورئانە ئەم بەرنامەیە کە ئەویش بە هەمان شێوە دەقی ئایەتەکان یا ئایەتەکانت بۆ ئەکا بە زمانی کوردی و هەروەها پاڵپشتی لە کۆمەڵە زمانی ترەکات هەروەها چەندین قارئی تری تێدایە و ئەتوانی بە زۆر زۆر بە ئاسانی ئایەتەکان یان سورەتەکان بدۆزیتەوە ئەمیش کۆمەڵە تایبەتمەندی تر لە خۆی ئەگرێ و یەکێکە لە باشترین بەرنامە دینیەکان. بەرنامەی سێیەم بەرنامەی ئایاتە کە ئەم بەرنامەیە ڕووکارێکی زۆر زۆر جوان و نایابی هەیە و سادەیە بۆ بەکارهێنان بە هەمان شێوە پشتگیری لە زمانی کوردی سۆرانییەکە و هەروەها کۆمەڵە تایبەتمەندی تری گرنگ لە خۆیەگرێ کە ئەمیش یەکێکە لە باشترین بەرنامە دینییەکان. بەرنامەی یەزان پرۆ کە ئەم بەرنامەیە کاتی نوێژ دیارییەکە و هەروەها پاڵپشتی زمانی کوردیەکە و بۆ هەرێمی کوردستانیش گونجاوە کۆمەڵێک تایبەتمەندی لە خۆی ئەگرێ لەوانە ئاڕاستەی قیبلەی تێدایە هەروەها ئەتوانێ ئاگادارکردنەوەت بۆ بنێرە و کاتەکانی بانگت پێڵێ کاتەکانی نوێژت پێڵێ لەبەرەوە بەرنمەیەکە دڵنیام سوودیە بێ بۆ هەموو لایەک. بەرنامەی موسلیم پڕۆ بەرنمەیەکی زۆر زۆر باشە ئەم بەرنمەیە کاتی نوێژی تیا تەقویمی تایە قیبلەی تایە و چەنەها زمانی تیایە کە ئەتوانی وەریگێڕیت و کۆمەڵێک بەشی تێدایە کە پاڵپشتی لە زمانی کوردی سۆرانییەکە ئەمیش یەکێکە لە باشترین بەرنامە دینییەکان. بەرنامەیەکی ترمان هەیە بە ناوی تەزبیح counter ئەم بەرنامەیە توانی تەزبیحاتی پێ بکەی بە شێوەیەکی دیجیتاڵی کە پاڵپشتی لە زمانی کوردیش دەکا و هەروەها کۆمەڵێک زیکری تێدا کە بە زمانی کوردیە بۆ ژماردنی زیکرەکان و تەزبیحاتە. بەرنامەیەکی ترمان هەیە بە ناوی حسن المسلم ئەم بەرنامەیەش یەکێکە لە بەرنامە گرنگەکان کە تایبەتە بە دوعا دوعاەکانی تێدا کە بە شێوەی ڕۆژانە تۆ پێویستە بیکەی و هەروەها پاڵپشتی لە زمانی کوردیەکە و کاتی تایبەتی دوعاکانیشی تێدایە هیوادارم سوودی هەبوو بێت و کاتێکی خۆش.